نەفرد لە ئەردۆغان، نەفرد لە تورکای خۆپەرست، نەفرد لەو جاشە کودانەی کا بوون بەجاشی تورکیا مەلوماتی استیغباراتیانە دەلێ کە ئێستا وی لێ هاتووە هەموو کەس لە خۆی بترسێ کە سارەکەی ڕۆی بۆ شارێکی تر شتێکی بەژێرەوە نەکەن و درۆونێکی توورکیی، چۆڤێنی نە نەی سووتێنەوە کا بە قەرەبرود هەرۆک و چۆن ئەو سێ گەجا، ئەو سێ کەسەی لا حجیاوال لە خەلەکان. درونێکی توکیی ئستا وسییانێککرد قەرە بووت دو ساڵانن، ماسا عمار شارەستێنی خزمبی ە و لایاکمانە خیبی خۆشەویست، لێم پرسییدیۆێنی قسەمان کرد بە یەکەەوە. تی والله دراوسەی منن ئەم دوو منناڵەت تەلبی بزگەوت بوون تەلبێی قوران بوون، ولای جاخ ئەوە مابووی جاازەی دەورەکەیان بدەینێ باوکی پیای خێرخواز بووە کاکە تۆ درۆونێکە لە سێنی بەچ حەقێ سێ کەسی ماڵێ دوو منال و باوکێک عەکەی بە قەربر و هەر سوتاب بنەو ساارەکە بەتانیش دەر نادێس و پرستنەکەان مابوو. یان هەر دوێنێ لە زەلانی ناوچەی شار باشژێر سێ کەسی تری درۆنێکی تورککی شێ نیێستاوە سایترری کوشتووە. کە گەورەکەیان ساری پێبووە خوشک هەوخشکی بە ووریان نەبووە پێشەش منار یه بۆ لەوێ جی لە دەست داوە، دوانی تر دەخۆش بوون لە خەسەخانە دەرچوون، کاکەمانە تیروریستی چین، کاکەمە هەوڵاتی یە وڵاتەن، باشە سوری بە ساردەکەی تەوە کرد چی زمانەتێکەکەە بڵی وڵەن یرۆریستستا. ئەجا جا شە خۆ فرۆشکاری توورکی خۆ پەرز دەفرە لە ئەردوغان بێ، ئەو هەردوغانەی ک؟ فێڵەکە ئەوەی بۆ کوردی بەکاردێنێ بەس ئەوەی بناە بە یسرائیلەوە ستگەزا ئاڵی سەرکەوت هل کردبوو. بۆ درۆ لە گەڵمی لەتەکەن بۆ درۆ لەگەڵ دیینەکەن خۆشڕ مەزارتان کا ئەخر توورچی خۆپەرست تۆ وڵاتەکەی خۆتنیێتی منخۆلیای کاکە کوردستان خاکو و لا نە و زێدیێشداد و آبادمانە، ئێمە لەو خاکاموی تور خەڵکی من غۆلیایە کاتی خۆی هاتووو بۆ ئەوێ، وله وڵاتی ئەوان نیی وڵاتی ئێمەەیە ئەم تورشایە دێت سیرکە جا. ئەم توچیاێ ئەو شوێنانە کە داگیرەکە دارە ببرێتەوە دار، ماڵا بێت تورک دارە بڕێتەوە. دارەکە ئەبا بردەکە ئەبا، کورن لەوە شۆ بێنی تر، ئەمجا ئەم نفرد لەم کەس لەو دەڵاتدارەی کوردو ساریشکە بێدەنگی هەڵب ژێرن و کا لە دژێرەوە ڕمبێ ڕێدماییشان بکەن. نەفرە لەو حکوەتە، نفر لەو دەستات داە، نەفر لەو حکومەتی کە لەسەر خوێنی میلیێتەکەی بە جواب نایە. سادا مەوت. حکمت بنیش کی کردیم بیستوا حکومت کردیم نه بیستوا الان اسپیک لند نش دو کو چوت رباچی ترکانو هر او شو کوشتیا نسپک ترکان بو یعنی تره استه و همو ربانی قصف کردو چته شو نوازیه و کن اسپیک شی عراقی اكو جنبه تا و اسبروس 40 50 کیلومتر لسر سنور الحدود و ترک داجری کردو او هم دیانه دارستانه کانیه حکمت هەی شەرمە زاروی ئەوانە دێن ئەچی فەرشی سووران بۆڕاخی ئەی باش ئەمەم و گەنج و مناڵە لە وڵاتەدا خوێنی ڕێژە بۆ وێس نیی لە کرێک لە هێزی چەکدارت بنیە ناوکروتتە بەبندیوار ئەی بۆ دە پارەت هەیە فڕۆکەت هەیە بە لەمەەت هەیە ئەستی سی دفتەر ەکن بۆ ناڵەکانتان کشک و تەلا لە ئەورووپکرن ئەی بۆ سسی ساوخن نکری چوار درۆن بەردەی تەوانێ هەی شەرمە زار بن ئێوە لە ژێرەوە لەوانەیە بڵێم لە ڕێنماایشیان بکەن. خو او حکومت به ګریا کله قل ملل چې خو یو لګل دین او اخلاق ملته کې رازګونیا